آله وسلم ئەفەرمێ دوعا ئەکا فەرمێ خوایە گیان من ولی من امر امتی شیئا فشق علیهم فاشقق علیه، خوایە هەر کەس کاروباری ئیماندارانی گرتە دەست زەحمەتی بوو بۆ ئیمانداران و عەزیەتی دان و ئازاری دان، یا ئیلاهی ناڕەحەتی کە، عەزیەتی بدە، ئازاری بدە. و هەر کەسێ ومن ولی من امر امتی شیئا فرفق بهم، کەسێک بوو بە کاربەدەستی موسڵمانان و نەرم بوو لەگەڵ خەڵکە، باش بوو لەگەڵیانە، خۆشەویست ئەفەرمێ فەرفەق بهی، خوایە گیان ڕەحمەت و بەزەی بەسەریا بێنە، نەرم بە لەگەڵی. هەموو کاروبارەکانی ژیان بەم کەیفیەتە مامەڵەیان لەگەڵا ئەکرێ. هەتا خۆشەویست ئەفەرمێ ئەگەر کەسێک ماڵی خەڵکی وەرگرت ئیتر بە قەرز بوو بە هەر شێوازێ بوو، من اخذ اموال الناس یرید اداءها ادی الله عنه، بەڵام نەیەویست خیانەت کا، بە قەرز وەریگرت و ئەیویست بە قەرز بیانداتەوە، ئەیویست ئەدای کاتەوە لە کاتی خۆیە، خوا هاوکاری ئەبێت و کە بیداتەوە. بەڵام ئەگەر بە فرت و فێڵ وەریگرت خوای گەورەش مۆڵەتی نادا.